بالا سنور بانيد باش من استلنا او بازاري دربندي خانم لاي فلكي كاوي اصلا غير ليره بشك لا بها نشتمانيان يعني ارا قردونه تو عندك دروش مان هي دعوايا وكان ك رقاو بانا كان بتابتي رقاي سليماني دربندي خان سليماني ودربندي خان كلار شاك بكريت وكنا رزاتي كيش دارميتي كان هنا لا دارميتي كا داوا ئەوە کەن کە ڕێکان چاکرەوە هەندێک وێنەشان پێو هەڵواسیەوە ئەم وێنانە وێنەکان ئەم کەسانە هەمیان زیندون بەڵام ئاماژەیەکە بۆ ئەوەی کە ئەڵێن پێشتر خزمانمان هاوڕیانمان کە سوکارمان کە گیانێنە دەستداوە لەو ڕێگا خراپە سبێنە نۆرەی ئێمەش دێت یەکێک لەو کەسانی کە وێنەکەی هەڵواسراوە بە ئەودارەمەیتەکەەوە کاک ئازادە یەکێک لە شالاکوانە مەدەنیەکانی ئێرە کاک ئازاد داواکاری ئێوە چیە ئەم شالەکەتان بۆچی ئەنجام داوەشی بەخێبێن سەرچاوەتان گێشاوە وڵا داواکاری ئێمە تەعاەن داواکاریی زۆرمان لە شای دەبنیخانە بە نیزبەت شای دەبنیخانە کەم و کوڕێکی زۆر هەیە حکومەتی هەمالی کردووە لە هەموو ڕێکەوە داواکاری سەرەکیمان ئەو نۆژەنکردنەوەی تونەی دەربنیخانە و تەواوکردنی ڕێگای دەربنیخان زەڕاوێن کەلار دەربنیخانە کە ڕۆژانە و مانگانە ئازیزمان خۆشەویستمان دەبنە قوربانی لەم ڕێگایە بەهۆی کەمتەرخانەکانی حکومەتەوە ئەم جلسپیانەی کە لە بەرتانە ئاماژەیە بۆچی ئەمە ئاماژەیە بووە کە ئمڕۆ ئەوان وفاتیان گر شەهید بوون سبەی ئێمەیشین تێگەی ڕۆژانە ئێمە برادرمان ئازیزمان خزممان لەو ڕێگاتی ئاچێت حکومەت هیچ ئاوڕی نادەتەوە هیچ خەمخۆرێکی نییە بۆم شارە بە تایبەتی دارەمەیتەکەتان ئەتەوێت بیانی لە ڕێگەی ئەمەوە چ پەیامی بگێنن ئێمە دارەمەیتەکە پەیام دەکە بۆ حکومەت کە ئەم دارەمەیتە تابیر لەو ئەکا ئێمە ڕۆژانە بم دارەمەیتە ئازیزمان خۆشەویستمان ڕەوانەی گۆڕستانەکە ئەفوو ڕەوانەی گۆڕستانەکەین بەم دارەمەیتە بەهۆی کەمتەخەنەکان و حکومەت و دەسەڵات و وەزارەتی پێشتر هەندێک هەموو کوڕی دیکە بوو لە کێشەی خۆڵ و خاشا کێشەی بۆ نمونە ئاوی خاوێن ئاوی پاک بۆ خواردنەوە ئەمانە چارە سەر بیانم کێشانەر بەردەوام بەڵێ کێشەی دژمانی ئێستا بۆ نمونە کێشەی کە ئاوی خواردنەوە چەند ساڵێکە مەسپێ دروست کراوە کۆمپانیەکە گەڕاوەتەوە بە شوێنی خۆی وڵاتی خۆی بەهۆی پێنەدانی پارەەوە لەلایەن حکومەتەوە دووەمیش کێشەی معمل کەسارەکان بڵێن ئەوانجە کێشەیەکی زۆرە بە هاوڵاتیانی ئەو گەڕەکانە بە هەمی تووشی نەخۆشی ڕەبۆ و نەخۆشی تەنگە نەفەسیوانە بوون بەهۆی تەبتۆزی ئەو کارگانەوە لە ڕووی تەندروستیەوە پێشتر بن نەخۆشخانەکەتان تێکچوووە بۆهی بۆمە لەرزە ئەمانەوە بۆ ئێستام نەخۆشخانە چارەسەر بۆ ئایا پزیشک لە ڕووی دا و دەرمان ئەم گرفتانە هەندێرە لە ڕووی کاتی تەندروستی ئەم شارە زۆر هیچ بڵێن لە ڕێی هێڵی سفرایە لەبەرەوە کەتی تەندروستی دەربەنیخانە نیە لەبەرەوە ئێمە ساڵی ئەعملاتمان نیە بەپی پێویست هەبوو دەرمانمان نیە بۆ چارەسەرکردنی نەخۆشەکانی دەربنیخان نەخۆشێکی زۆر لە دەربنیخانە هەیە ڕۆژانە سەفەرەکەن هاتوچووەکەن بۆ سلێمانی بۆ هەولێریا بۆ شارەکانی تر بەهۆی ئەو سەفەرکردنیانەوە تووشی حادسەشەوەن لە پاڵ ئەوشە ئەوێ نەقوربانی ئەو ڕێگایەکە بەهۆی کەمتەخەنی تەندروستی دەربنیخانەوە تاکەی لە نەڕزایەتی دەربڕین بەرداوا بن ئێوە وڵای ئەگەر خەڵک بە کۆمیێنتی و بە پشگیری بێ ئەبوایە سا 2000 کەس باگە سەر جادە لەبەرەوە ئەوە کە سوکاری ئێمەن برای ئێمەن ئازیزی ئێمەن ئەبوایە بەداخەوە کەم خەڵکاتوە ئەبوایە زۆرتر باتایە بە پێویست ناتوە بەهۆی کۆی ئەم کێشانەی کە ئێستا باسمان کرد ژمارەیەک لە هەنوشتمانە لێرە کۆچەکەن سەبەبەکەی بێکاری یاخۆدا و کێشانەی کە باست کرد وڵایش سەبەبەکەی کێشەکان بڵین کێشەکان نییە زیاتر بێکاریە بئیشە لەم شارە گەنجەکانیش ڕوو لە دەروی وڵاتەکەن و هیچ داهاتێکیان نییە هیچ بژەویکی ژیانیان نییە خرزەکەن یا لە کەزوکاریانە زەختەکەن لە کەزوکاران بۆ دەروی وڵات سەفەرەکە چاوەڕێەکەم کێشانە چارەسەر بکەن وڵای ئەمە چەند ساڵێکی زۆرەوە وەکو سەرەتان وایە نە وڵات چارەسەر ناکرێن کێشانە بە بەردەوام ئێمە ناڕزایدا بڕن بە بەردەوام پەیامانەگەن بە حکومەت بەڵام ئەفوو ئەگەن بە حکومەت ئیتر بەخوا لە ڕاستە کێشەکان مەحاڵە چارەسەکرێ بەڵام هەر هەوڵە دەین و ئێمە هەر بەردەوامی خۆمانەوێ لە گربوونەوە لە خۆپشاندن ناڕزایەکانمە ئەمە بەردەوام بەبنیان چیەکەن دوای خۆپشاندانی ئەمە ئەمە بێ حکومت بێتە سەر خەت و داواکارەکانی خەڵکی دەربەنیخان بە هەن وەرگێت دووەمیش ئەبێت وەزیری ئاوادانکردنەوە خودی بەڕێز کاکدانە بێتە سەر خەت بۆ کاتێکی دیاریکراوە بدانێت بۆ نۆژەکردنەوە تنەی دەربەنیخان و تاوکردنی نائیلاجی ڕێگای دەربەنیخان زەڕاوان لەبەرەوە قوربانیکی زۆرەوێ لە عەرب لە ئێرانی لە کورد ڕۆژانە و مانگانە هەموو خەڵکی شارشایەتە کە ڕۆژانە قوربانی ئەدەن هەر دوێنێ ئێوارە دوو برادری عەرب لێ مریشکیان پێبوو بۆ خواریان بن یەکیان وەفاتی کرد خۆ ئافریقا یەکشیان برینداری سەختە ئیساحالن لە خستەخانەکانایە بۆکاری زۆری قوربانیەکان چین ئایا لەم ڕێگایە کە بۆن قوربانی دروستە بن بەشێکان داوانە بریندار بن دواتر کۆچی دای بکەن گرفتی کەرتی تەندروستیە یا خۆتەر ڕێگاکە خۆی خراپە قوربانیەک با بڵێن ڕووداوەکان قورسن وەڵای ڕێگاکە خۆی ڕێگاکە
کمکری لرکه لر کمکری لرکه تی دوایش جادا کن بلین هیچ خدمت گزارگی او توی تیانیه که که حوالاتیان با مرتاحی بیا بله بریارم خوب شاندانه بریارم خوب شاندانر برداومی هبت لیر و تاکو تونلکی دربندی خان برون لبردمه بس میبزنم لی من و که گازات لا تونلکی دربندی خان و بایکوت کن لی من و چیه کن بله ایسای ما بنا بازار رمبت لی دربندی خان لی ما گردبنو و که نو پیش لی دربندی خانش داخلیت ها پیشش داره ولی برداوم می‌بینیم. بله برداوم می‌بینیم. انشالله اگر نه بدال دعو کاری کنن. خوب است. بله. آمریکا استان دیمال کان بینید اما در آمریکا که وینی بشه یا او کسانیت ده که بچدار ون لخوب شاندن که الان سبی منو توش قربانی آمریکاین. یعنی بام دروش ما لسر در آمریکا که آمان نصیوا. بریار لیرا آپشن برو بردم تونلی دربندی خان و تونلی دربندی خان با مواجه داخل نظرت آخود یا خود بلند با امر تاکو که بردم بن اس بین بردم بن یعنی لی بریار دریل لی که بردمی پیدا نیا خود نه بلام لی که استایش نبردم تونلی دربندی خان بردم تونل که داخل هم لی که لسلمانی و بین با دربندی خان و دربندی خان و کبیان و لورگه و درشن بر سلمانی بله